چالاکی پێشمەرگەکانی حزبی دموکرات و لایەنگرانیان خەوی لە چاوی دوژمنان تاراندووە. ئاوایی سەرچناری بۆکان و دەوروبەری ئالۆزە و ڕژیم خەڵکی ئەو ناوچەیەی وەزاڵە هێناوە. بە پێ هەواڵی گەیشتوو بە ماڵپەڕی کوردستان میدیا، ڕۆژی یەکشەمە 28 خەرمانان، کاتژمێر 8 ئێوارە، لە دەوروبەری ئاوایی سەرچنار کەڵبە ڕەزاخانی ناوچەی چۆمی مەجیدخان لە سێ قۆڵەوە دەنگی چەندین تەقەی چەکی کلاشینکۆف هاتوو، دواتر لەلایەن مۆڵگەی جاش و پاسدارەکانیش لەو گوندە دەنگی چەک بیسراوە. دوای تەقەکان هێزەکانی ڕژیم ڕژاونەتە نێو ئەو گوندە و لێکۆڵینەوەیان لە خەڵکەکەی کردووە. هەواڵنێری کوردستان میدیا لەمبارەوە ڕایگەیاند هەر ئەو شەوە لەو ئاوایە ماڵی جاشی ناسراو عەبدوڵڵا کەربەلایی زۆر شلوغ بووە و تا ئێستا ڕوون نەبووەتەوە کە چی ڕووی داوە. عەبدوڵڵا کەربەلایی هەر ئەو جاشەیە کە شەوی سێشەمە لەسەر چوارشەمە 17 لەسەر 18 خەرمانان هەڵۆکانی زاگرۆس هێرشیان کردە سەری، بەڵام خۆی دەرباز بوو. ئێستا و لە دوای تێپەڕبوونی شەو ڕۆژێک لەسەر ئەو تەقانە، ناوچەکە هەروە ئالۆزە و هێزەکانی ڕژیم بەو دەوروبەرەدا بڵاویان پێکراوە و هاتوچۆی خەڵکیان ستۆتە ژێر چاوەدێری و بەردەوام و بەتایبەت لە ئێواران و شەودا یەخە بە خەڵک دەگرن و لێکۆڵینەوەیان لێدەکەن و بەو خەڵکیان وتووە لە دوای ئێوارە کەس مافی هاتوچۆی نییە و ناوچەکە حکوومەت نزامیەکی ڕانەگەیەنراوی بەسەردا زاڵە. بە پێی زانیارییەکانی تایبەت، جاشەکان و پاسدارەکانی ئەو ناوچە گەلێک ترساون و مۆڵگەی جاش و پاسدارەکان لەو گوندە کە نزیک 20 چەکداری لێیە، زۆربەیان داوای مەرەخەسیان لە فەرماندەکەیان کردووە و ئەویش نە تەنیا مەرەخەسی پێنەداون، بەڵکو پێیانی ڕاگەیاندووە مەترسن و بە زووی هێزی یارمەتی دەرمان بۆ دێ. ئێستا خەڵک لە شێوەی هەڵسوکەوتی ڕژیم بە توندی ناڕازین و وەزاڵە هاتوون و ڕژیمیش بەردەوام بە شێوەی زۆرا و زۆر خەڵکەکە ئازار دەدات.